هەواڵی خۆش بۆ مامۆسایانی وانەبێژ لە بەغداوە. دوای چەندین ساڵ لە بێئومێدبوونیان لە بەرپرسانی هەرێم و حکومەتی کاربەڕەکەر، فراکسیۆنی نەوەی نوێ لە بەغدا نوێنەری وانەبێژانی سەرجەم پارێزگا و ناوچەکانی هەرێمی کوردستانی برد لای وەزیری دارایی عێراق بۆ چارەسەری کێشەکانیان و دامەزراندنیان. دوای کۆبوونەوەیان وەزیری دارایی عێراق بەڵێنی چارەسەری کێشەکانیانی بە وانەبێژان و پەرلەمانتارانی نەوەی نوێدا. ئەمڕۆ لەگەڵیان چوین بۆ لای وەزیری دارایی و بەڵێن مان لێ وەرگرت کە بتوانین شتێک بکەین یعنی بۆ مامۆستای وانەبێژ. لە ڕاستیدا وەزیری دارایی باسی ئەوەی کرد کە کێشەکە لە هەرێمی کوردستانە. بە دڵنیاییەوە ئێمە هەموو هەوڵەکانی خۆمانە خینە گەڕ بوو ئەوەی لەم ساڵە یعنی بە ئەو بابەتیان بۆ یەکلا بکەینەوە و بە تایبەتی ئەگەر ئەو جەدوەلانە هاتن بۆ پەرلەمان ئێمە بتوانین لەوێ ئیشیان بۆ بکەین، ئیمزایان بۆ کۆ بکەینەوە و نائومێدیان ناکەین ئینشاءاڵە. زیاتر لە 37,000 مامۆسای وانەبێژ لە هەرێمی کوردستان هەن. چەندین ساڵە حکومەتی کاربەڕێکەر بێبەشی کردوون لە ماف و شاهی سەدارایییەکانیان. ئێستاش لە بری حکومەتی کاربەڕێکەر و پارتی و یەکێتی کە هاوبەشی حکومەتن لە هەرێم و بەغداش، ئۆپۆزسیۆن لە هەوڵدا داواکاریەکانیان جێبەجێ بکرێت وەک چۆن مانگی رابردوو. بە پێی ئەم نووسراوە، نەوەی نوێ داوای دامەزراندنی وانەبێژانی دابوو بە سوودانی. سپاسی فراکسیۆنی نەوەی نوێ دەکەین بەڕاستی و بە تایبەتی خاتوسرۆ و کاگڕێبوار و کاگئاریان، چونکە ئەوان ئەو کۆبوونەوەیان بۆ ئێمە لەگەڵ بەڕێز وەزیری دارایی تەیف سامی ڕێخست بوو. ئێمە ئەو ڕۆ دەنگی 37,000 مامۆستای وانەبێژمان گەیاندا بەڕێز وەزیری دارایی و حکوومەتی هەرێمی کوردستان. ئەوە ماوەیەکی زۆرە دەڵێ من لیستم ناردووە، هەم حکوومەتی هەرێمی کوردستان، هەم وەزیری پەروەردە، هەم لە وەزارەتی دارایی هەرێم. پێیم وت نەسم پێیم و دوتم ئەو لیستە وانەبێژە تۆ بینی تا لە لای بەڕێز تەوتی تاوەکو ئێستا هیچ لیستێکی مامۆستایانی وانەبێژ بۆ ئێمە نەهاتووە. هاوکات پێشتر وەزارەتی پەروەردەی عێراق بە NRT ڕاگەیاند بوو لە ئەگەری بەگرێبەستکردن یان دامەزراندنی مامۆستایانی وانەبێژ مووچەکانیان دەبێت بە 600,000 دینار. هاوکات نەوەی نوێ داواشی کردووە کە شایستەی دارایی وانەبێژانیش لە بانکەکان بە شێوەی کارتبانکی بدرێت تا کێشەی مامۆستایانی وانەبێژ بە یەکجاری چارەسەر بکرێت. گۆران عەبدوڵڵا، NRT، بەغداد.